تەوەری یەکەمیشمانە هەر باس لە ساڵی نوێکەین باس لە پەرەپێدانی توانا مرۆییەکانەکەین باس لە هاندانی کەسیەکەین چۆن ئەم ساڵ بکەینە دەرفەتێک بۆ ئەوەی کە هەموو ئامانجانی کە هەمانە هەموو ئەو توانایی کامانە توانەکانمان زیاد بکەین و بگەین بە ئامانجەکانمان 365 ڕۆژمان لەبەردەمایە چۆن سوود لەم 365 ڕۆژە وەربگرین و کێن ئەو کەسانەی کە بەڕاستی هاندەری ئێمەن و ئەتوانین لە خۆمانیان نزیک بکەینەوە، ئەو کەسانەی ناو ماڵەکانمانن، هاوڕێکانمانن، کێیە ئەو کەسە کە بەڕاستی هاندەری ئێمەیە و سوود و گرنگی ئەم کەسانە چییە؟ ڕەنگە کەسێک هەبێت لە ژیانمانە بەڕاستی هاندەرمان بێت و بێ ئەوەی بزانین کە ئەم کەسە بەڕاستی ئێمە ئینێرجی لێ وەرەگرین، وزەی لێ وەرەگرین و هاندەرێکی باشی ئێمەیە، بۆیە پێویستە ئەم کەسانە بناسین و لە خۆمانی نزیک بکەینەوە، گفتوگۆی ئەم تەوەرە ئەکەین و باس لە کاریگەری ئەم کەسە باشانە ئەکەین لە ژیانی خۆمانا بە میوانداری زۆر بەڕێز کەمال داستان ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی کاک کەمال فەرموو. بەخێر بێ. بەینتان باش. بەیانی باش بەخێر بێت. سڵاو لێ بێ. ساڵی نوێش پیرۆز بێت. بەخێر بێت. لە بەڕێزیشت پیرۆز. بە هیوای ئەوەی ساڵێکی باش بێت. سپاس. فەرموو. بەخێر بێی. زۆر سپاس بۆ ئێوە. بەینتان باش. بەیانی باش. ساڵی نوێش لە ئێوە پیرۆز بێت. لە بەڕێزیش پیرۆز بێت. لە دەرەوە بە سەرمایەکی زۆرا هاتیە؟ ساردە. ئێرە دەروازەی ڕەشەباکەی سلێمانییە. ئەرێ بەخوا. ساردە. زۆر بەخێر بێیت. بەڕێزیت. کاک کەمال چۆن ئەمساڵ و دەستپێکی ساڵەکەمان بکەین بە دەرفەتێک بۆ ئەوەی کە بگەین بە ئامانجەکانمان دواتر ینە سەر پەرەپێدانی توانا مرۆییەکان؟ بەڕاستی ئەوە کە گرنگە کە ئێمە لە ساڵی ڕابردوو ئەزموونێکی باشمان وەرگرتبێت لە سەرجەم کارەکانمان واتە لە هەڵەکانی ڕابردوومان دەرس و پەند و عیبرەتمان وەرگرتبێ و لە کارە باشەکانیشمان سوودمان وەرگرتبێت کارە باشەکانمان بکەین بە باشترینەکان بۆ ساڵی داهاتوو و لە هەڵەکانیشمانەوە ئەزموونی باشمان وەرگرتبێت و فێر بین کە چۆن پلانێکی ستراتیژی دابڕێژین بۆ ساڵی ئایندە و کە بتوانین کارەکانمان بە پراکتیکی بە شێوازێکی سەرکەوتوانە ئەنجام بدەین. یەخوا وابێ. جا ئێمە زۆر جار کاتێک ئەمانەوێ بە ڕێگەیەکا بڕۆین بەڵێ. زۆر چاومان لەمەوەیە و دڵمان بەمە خۆشە کەسێک لە پشتمانا بێ قسەمان بۆ بکات پاڵپشتیمان بکا ئا ئەم هاندانە تا چەند دەورە بینێت؟ باشترین هاندان بە ڕای من لە ڕووی سایکۆلۆژییەوە، لە ڕووی زانستی دەروونیەوە کە من قسە بکەم، خودی خۆتی کە خۆت بەردەوام support ی خۆت بکەی و هانی خۆت بدەی. هیچ کەسێ لە دونیادا بە قەد خودی خۆت دڵسۆزی تۆ نییە. چونکە خۆت لەگەڵ خۆتا ڕاستگۆیت. یەکەم هاندان ئەبێ خۆت هانی خۆت بدەی بەرەو پێشەوە بڕۆی و ئەگەر لە کاتێکیشا کەسانێکی باش هەبن لە چواردەوری ئێمە وەکو ڕاوێژکار پرس و ڕاوێژیان پێ بکەین، ئەوان هاندەرێکی باش بن، support ی ئێمە بکەن، تەشجیعمان بکەن بۆی کە بەرەو پێشەوە بڕۆین، بەرەو ئامانج، بەرەو سەرکەوتن شتێکی زۆر باشە، واتە کەسانی ئەرێنی، کەسانی positive لە نزیکی ئێمەوە هەبن و پەیوەندییەکی بەهێزیان لەگەڵا دروست کەین، ئەوە دەستکەوتێکی گەورەیە، نیعمەتێکی زۆر باشە، چونکە ڕەنگە قسەکانی ئەوان هۆکارێکی گرنگ بێت بۆ ئەوەی کە ئێمە بەخەبەر بێینەوە و گۆڕانکاری لە خودی خۆمانا دروست کەین و ڕێگە ڕاستەکە بدۆزینەوە، نەخشە ڕێگای ژیان، نەخشە ڕێگای سەرکەوتن دروست کەین و پلانەکان دابڕێژین و بگەین بەو location ەی، بەو ئامانجەی کە دەمانەوێت. باشە دوو جۆر کەس هەیە لە چواردەورمان، کەسانێک هەن ئەگەر پلانێکت هەبێت پێیان بڵێی دە وازی لێ بێنە تۆ چیت داوە لۆ تۆ ئەمەت بۆ چییە کەسانێکیش هەن هانت هەیە چیت پێویست بوو من پشتگیریت ئەکەم چیت پێویست بوو من ئەتوانم هاوکاریت بکەم چۆن ئەم کەسانە بناسینەوە؟ بەڕای من کە تۆ دەچیتە ناو ساڵی نوێوە یانی ئەبێ هەموو شتێک تۆ تازە بکەیتەوە update ی تازە گرنگە و version ی تازە گرنگە ئەبێ گۆڕانکاری بکەی لە هەموو پرۆسەی ژیانکردنی خۆت یەکێ لە گۆڕانکاری گرنگەکان بۆ خودی مرۆڤ کە گرنگە گۆڕانکاری لە جۆری پەیوەندیەکانت لەگەڵ کەسانی چواردەور فارگۆنەکانی شەمەندەفەری ژیان کە بە بەردەوامی دەڕوات لە هەندێ وێستگە ڕادەوەستێ. لە هەموو وێستگەکان پێویستە کە هاوڕێی تازە، کەسانی تازە بێنە ناو ژیانمانەوە و کەسانێکی زۆریش کە تەمەنیان بە سەر چووە، توان بڵێین expire بوون، پێویستە کە دابەزن. مەرج نییە تۆ بازنەی عیلاقاتت ئەوەندە فراوان بێ هەموو جۆرە کەسێکی تیا بێ. تۆ دەبێت کارێکی وا بکەی پۆلێن بکەی، تەسنیف بکەی. ئەم بازنەی پەیوەندیانەی خۆت بە فلتەرا تێبپەڕێنی بەو شێوازەی کە باشترینەکان بێنە ناو بازنەی ژیانی تۆوە. باشترینەکان ئەو کەسانەن کە هەمیشە بۆ تۆ کەسانێکی بەڕێز و سوودبەخشن و پاڵپشتی لە تۆکەن. بۆیە هەر لە هاندی مۆبایلەکەی خۆتەوە لە ژمارەکانەوە دەست پێ بکە، ئەتوانی لە ئەمڕۆوە دەست بەکار بی، لەوانەیە 300 400 ژمارە تەلەفۆن لای بەڕێزت هەبێ، لای خاتوو سەحەر هەبێ. ئەوانەی کە هیچ پێویست ناکا لای تۆ وجودیان هەبێ بیانسڕەوە. زۆر ئاساییە. یەعنی تۆ سەربەست و ئازادی لەوەی کێ لەناو بازنەی ژیانی تۆیا وجودی هەیە و سەربەستی لەوەی کە کێ ڕەتەکەیتەوە دەیخەیتە دەرەوەی بازنە وەری ناگری قبوڵی ناکەی بۆیە پاکردنەوەی ئەمە گرنگە ئەم update ە گرنگە باش ئەم update ە بە قسەی جەنابت زۆر زۆر گرنگە بەڵام بۆ هاوڕێ بۆ نمونە هەندێک جار تۆ کەسە نزیکەکەتە لە ماڵەکایە لەگەڵیا ئەژیت هاوسەرتە برایە خوشکە دایکە واتە ناتوانی بیسڕیتەوە پەیوەندیەکە ئەبێ بیشی پارێزی بەڵام هەندێک جاریش هەیە بۆ نمونە تۆ بە ڕێگەیەکا ئەچیتە ڕا چیت داوە لەم سەرێشەیە خۆت توشی ئەمە مەکە واتە بە نەرێنی بەردەوام قسەت بۆ کەم بەڵام ئەشزانی دڵسۆزتە بەخوا. خاتوو سەحەر یەک شت بە بەڕێز ڕابگەیەنم ئەگەر مرۆڤ خودی خۆی بە باشی بناسێ تواناکانی خۆی بزانێ و بازنەی پەیوەندیەکانی سنووردارەکات یانی تۆ ئەوەندە کات بە کەسانی نەرێنی نابەخشی کە موداخەلەی حەیاتی تۆ بکەن، بێنە ناو ژیانی تۆوە و دەستکاری بکەن و گۆڕانکاری تیا بکەن. نزیکترین هاوڕێ لە خودی تۆ خودی خۆتیت. هیچ کەسێ هێندەی خۆت دڵسۆزی خۆت نییە. تۆ ئەگەر پەیوەندییەکی بەهێزی ڕۆحی لەگەڵ خۆتا ببەستی و گرنگی بە تواناکانی خۆت بەی، لەگەڵ خۆتا ئاشت بی، ساز و تەبا بی، تۆ باشترین هاوڕێی خۆتی یەکەم. دووهەم باشترینەکان دەخەیتە نێو بازنەی ژیانی خۆتەوە، ئەوانەی کە متمانەیان پێیەکەی، ئەوانەی کە لە کاتە سەختەکانی ژیانا پاڵپشتی تۆ بوون، هاوکاری تۆ بوون و یارمەتیدەری تۆ بوون لە هەموو هەنگاوەکانی ژیان ئاگەداری تۆ بوون، هاوکاری تۆ بوون. ئەمانە کەسانێکی خۆشەویستن، کەسانێکی گرنگن، کەسانێکی بەڕێزن و تۆ دەبێت بە هەند وەریان بگری و پشتیان پێ ببەستی و زۆر جاریش پرس و ڕاوێژیان پێ بکەی وەکو ڕاوێژکاری خۆت بەکاریان بێنی بەڵام کاتێک کە کەسێک لە دەوری تۆ وجودی هەیە بە بەردەوامی با بڵێین کەسێکی نەرێنیە نێگەتیڤە خاڵی هاوبەشتان نییە لە دوو دنیای جیاواز دوو پلانی جیاواز ئەفکاری جیاواز کردار و ڕەفتاری جیاواز تێکەڵ نابن ناسازێن پێکەوە بە کورتی گوێ لە قسەکانی ڕابگرە و بەڵام جێبەجێی مەکە. تۆ پلانی خۆتت هەیە، تۆ ژیانی خۆتت هەیە، تۆ گرنگی بە خودی خۆت ئەیەی، تۆ سەربەخۆتیت. خودی خۆت لە هەموو شتێک گرنگترە. خۆت لە هەموو شتێک گرنگتری. بۆیە بۆ کەسە زیرەکەکان، بۆ کەسانی سەرکەوتوو، بازنەی پەیوەندییەکانی چەندێک فراوان و بەرینیش بێت، ناهێڵێ کەسە خراپەکان کاریگەری خراپ، کاریگەری نەرێنی لەسەر هەست و سۆز و ئیحساس و ڕۆحی ئەم دروست کات. ڕێگە نادات. باوەڕی پێ ناکات. ئاستی بیرکردنەوەکانی ئەم لەو زۆر بەرزترە، لە level ێکی بەرزتر بیرەکاتەوە. ڕەنگە گوێشی لێ بگرێت، بەڵام هیچ با بڵێین کاریگەریی خراپ لەسەر ئیحساسی ئەم، لەسەر ئەفکاری ئەم دروست ناکا بەو شێوازە. بەڵێ. بەڵێ. سۆشیال میدیا کە زۆر بەکاری هێنین هاندەرێکی ئیلهام بەخشە یان ئێمە هەڵە بەکاری هێنین و پێچەوانەکەیەتی؟ هەموو شتێک لە دنیا دوو بەشی هەیە ئەرێنی و نەرێنی، negative و positive. سۆشیال میدیا ئەگەر بە شێوازێکی تەندروست بەکاری بێنی زۆر بۆ مرۆڤ گرنگە، و تۆڕی کۆمەڵایەتیەکان زۆر سوود بەخشە، هەموو پلاتفۆرمەکانی سۆشیال میدیا بۆ مرۆڤەکان گرنگ و پێویستن و سوود بەخشن بە مەرجێ بزانی تۆ چی هەڵدەبژێری و تەماشای چی ئەکەی و پەیوەندی لەگەڵ کێ دروست ئەکەی بەو شێوازە تۆ دەتوانی سەرکەوتوو بی لە ژیانتا. سۆشیال میدیا گرنگە بۆ ژیانی مرۆڤ بە مەرجێک. بەڵێ. بزانی چۆن مامەڵەی لەگەڵا کەی مامەڵەیەکی لایکت چ تەندروست پەیجێکە لەگەڵ. کردووە کێ هاوڕێیە لە سۆشیال میدیاکەتا؟ من نمونەیەکی بچوکت پێ بڵێم حەزەکەم ئەزانی چۆنە خاتوو سەحەر کاک ڕەوەند لە سەرەتای ساڵی نوێ دەسپێکی ساڵی نوێی 2025 تۆ ئەبێ گۆڕانکاریەکی گەورەی نەوعی لە خودی خۆتا دروست کەی من نمونەیە لەسەر خودی خۆم ئەهێنمەوە من لە ناو هەفتەی ئایندە لە پلاتفۆرمەکانی سۆشیال میدیا فەیسبوک و ئەنستاگرام و تیک تۆک هەمووی cancel ەکەمەوە هەمووی delete ەکەم ئەسڵەن ڕایەگرم لەوانەیە من چوار پێنج هەزار friend م هەبێ. سەت کەسی بە ڕاستی ئەناسم لە نزیکەوە، سەت کەسی لەوانەیە جێگەی متمانە بێت بۆ من لە ناو بازنەی عیلاقاتی ڕاستەقینەی منا وجودیان هەبێ. باشە من بەش کەسانێکی زۆر هەیە هەرگیز فەیسیانم نەبینیوە، هیچ پەیوەندیشیان نییە لەگەڵ منا. لە کۆی گشتی چوار 5000 friend کە هەبێت لە فەیسبووکا بۆنمونە تا 5000 بۆنمونە کەسانێکی negative ی خراپی تیایە، کەسانێک هەن خۆیان ڤایرۆسن، کوشندەن، کێشەت بۆ دروسەکەن. من خودی خۆم لە ژیانما نە لایکی کەسەکەم نە comment بۆ کەس ئەنوسم نە موداخەلە ئەکەم نە وەڵامی هیچ comment ێکیش نادەمەوە ئەسڵەن بۆی کە لەو مەشاکیل و سەرێشانە خۆم بە دوور بگرم با من social media م نەبێت بەڵام page ێکی تایبەت بە خودی خۆمم هەبێ بۆ کاری تایبەت بە خۆم وەکو ئەرشیفێک ئەوە جیاوازە باشە بەڵام ئەوانەی پێشوو هەر هەمووی ئەبێت کۆتایی پێ بێت ئەبێت تۆ گۆڕانکاری دروست کەی بە نەوعی بە کردار بە پراکتیک لە خودی خۆتەوە دەست پێ بکەی خاتوو سەحەر کاک ڕەوەن باوەڕت هەبێ هەموو شتەکان بەدەست مرۆڤ خۆیەتی یعنی بۆت هەیە دەرگا لە زۆر کەس نەکەیتەوە و بۆت هەیە پێشوازیەکی گەرم ئیستیقبالێکی باش لە کەسانێکی زۆر باش بکەی ئەمانە کە گرنگن بۆ ژیانی تۆ و خاڵی هاوبەشتان زۆرە و لەگەڵ یەکتریا دەسازێن و یەکتریتان خۆشەوێ و دەتوانن پێکەوە بەرنامەتان هەبێ کارتان هەبێ کاری هاوبەشتان هەبێ پڕۆژەتان هەبێ هەردووکتان دوو کائینن دوو مرۆڤی باشن بۆ یەکتر ئەو کەسانە لە خۆت نزیک خەرەوە کە باسی پەیوەندی گشتیەکەین باسی پەیوەندی بازرگانیەکەین باسی پەیوەندیە فراوانەکان ئەکەین هەموو ئەو پەیوەندیانە کارەسات دەخوڵقێنێ ئەگەر تۆ تەسنیفی نەکەی ئەگەر بە فلتەرا تێنەپەڕێ باشترینەکان جیا بکەرەوە ئەوانشی کە لەگەڵ ئەفکار و ڕەفتار و بیرکردنەوەکانی تۆ ناسازێن با بچنە دەرەوەی بازنە بەو پەڕی ئەدەب و حورمەتەوە بەڕێیان بکە ئەبێ ئەو گۆڕانکاریانە لە پەیوەندیەکانا بەردەوام دروست بێت. زۆر باش بەڵێ. جا ئێستا کاک کەمال ئێمە ئەبینین هەندێک لە کەسەکان هاتوونەتە بوارەکەوە خول ئەکەنەوە ڤیدیۆ بڵاوەکەنەوە لەسەر هاندانی کەسەکان بۆ نمونە ئەڵێ ڵێ من ژیانم وەها بووە لەسەر پێی خۆم وەستاوم کۆڵم نەداوە وا سەرکەوتوو بووم نمونەی هەندێک کەسمان بۆ هێننەوە لە ئاستی جیهانا زۆر زۆر سەرکەوتوو بوون بە کوێ گەشتوون ئەمانە بەڕێزێ قسەی جوانی ئەکرد ئەیوت تۆ گرنگ ئەوەیە لە سفرەوە بگەی بەوێ چونکە ئەگەر ئێستا بەڕێزێک خۆی لە پێگەیەکی باش بووبێت سەرکەوتوو بووبێت لە سفرەوە نەبووە واتە ترسێکی ئەوتۆی نەبووە بۆیە زۆر جار ئەمە تا چەند گرنگە کاک کەمال من ئاگام لەمە بێ کێ گوێ لە قسەکانی ئەگرم و هاندەرم ئەبێت هەندێک جار ئەگەر بۆ نمونە کەسێک بە من ئەڵێ ئەڵێت من وەهام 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 سەیری ئەکەم ئەڵێم ئەی باشە من بۆ وام لێ نایەت ئەی بۆ من ناتوانم بەو شوێنە بگەم ئەو بەوێ گەیشتوە تا چەند گرنگە ئەم هاندانانە گوێگرتن لە قسەی ئەو کەسانە بێت کە بەڕاستی ئەزموونیان لە ئەزموونی منەوە نزیکە، ئەزموونی ژیانیان ئەزموونێک بێت بە سەختیەکانا بەڕاستی تێپەڕیویتن ئینجا بەوێ گەیشتبێتن، مەبەستم لە سفرەکەوە بێ نەک خۆی شتێکی هەبێ باشتری کردبێ. بەڵێ بەڵێ بەرنارد شۆ قسەیەکی زۆر باش و جوانی هەیە ئەڵێ هەموو ئەو ئامۆژگاریانەی ئێمە کە دەیزانین و بە کەسانی تری دەڵێین خودی خۆمان جێبەجێکەین بە پراکتیکی دەبینە کەسێکی سەرکەوتوو کێشەکە لەوایە ئێمە پراکتیکمان زۆر خراپە کارەکان بە ڕاستی ئەنجام نادەین ناکەین بە هەنگاوی کرداری ئێمە قسەکەرمان زۆرە speaker مان زۆرە لە social media بەس جۆگرمان زۆر کەمە جۆگری ڕاستەقینەمان کەمە ئەمە یەکەم دووهەم من حەزەکەم باسی شتێ بکەم ئەگەر ڕوخسەت هەبێ چوار بنەمای سەرەکی هەیە بۆ سەرکەوتن بۆ گەیشتن بە ئامانج ئەم چوار کارە ئەم چوار بنەما سەرەکیە جێبەجێ بکە بە ئامانجەکانی خۆت دەگەیت، سەرکەوتنی گەورەش بەدەستئەهێنی. یەکەم، سوود وەرگرتن لە ئەزموون، لە ئەرشیفی ڕابردوو، لە هەڵەکانی ڕابردوو، چونکە ئێمە سێ کاتمان هەیە، سێ کات هەیە لە ژیانی مرۆڤا، ڕابردوو، ئێستا، داهاتوو، دوێنێ، ئەمڕۆ، بەیانی، سبەینێ. باشە ئێمە سوود لە ڕابردوو وەرەگرین لە دوێنێ، باشە چونکە ئەمڕۆ دوێنێی کردووە بە مێژوو، 2025 2024 ی کردووە بە مێژوو، چۆتە ئەرشیفی ژیانی ئێمەوە. یەکەم بنەمای سەرەکی ئیشکردنە لەسەر ئەوەی کە ئێمە پەند و دەرس و عیبرەت وەرگرین لە هەڵەکانی ڕابردوومان، سوودێکی زۆری لێ وەربگرین، ئەوە باشترین مامۆستای ڕاستەقینەیە بۆ خودی ئێمە، چونکە ئێمە تێستمان کردووە. بەڕاستی تیایا ژیاوین، بەرکەوتنمان هەبووە لەگەڵ هەموو فیگەرەکان، ئەزانین دەرئەنجامی هەڵەکان یەکسانە بە چی، فێر بووین. لەبەرئەوە هەڵەکانی ڕابردوو ئیتر جارێکی تر دووبارە ناکەینەوە. ئەمە خاڵی یەکەمە، بنەمای یەکەم. بنەمای دووهەم زۆر گرنگە، زۆر گرنگە ئێمە خوێنەرێکی زۆر باش بین. کتێبە باشەکان بخوێنینەوە، ئەوانەی کە گرنگن بۆ ژیانی ئێمە لە ڕووی مەعریفی، فەلسەفی، سایکۆلۆژی و هەموو زانستەکانی تر کە پێویستە بۆ خودی مرۆڤ بۆی کە تۆ گەشە بکەی باشە بۆی کە تۆ گەورە بی و بەهێز بی ئیرادەیەکی بەهێزت هەبێ. کەواتە بنەمای دووهەم خوێندنەوەیە. سێهەم ئەمڕۆ دنیای سەردەمیانە و تەکنەلۆژیا بۆ سۆشیال میدیا ئێمە کە تەماشای سۆشیال میدیا کەین و پەیوەندیمان هەیە لەگەڵیا و پەیوەستین پێوەی، دەیان و سەدان و هەزاران ڤیدیۆی motivation ی زۆر بەهێز هەیە هاندان کە ئێمە دەتوانین سوودیان لێ وەربگرین، زۆربەشی تەرجومە کراوە بە زمانی کوردی لە عەرەبییەوە بۆ کوردی لە ئینگلیزییەوە بۆ کوردی، بەڕاستی ئەم ڤیدیۆیانە زۆر گرنگن. ئەو ڤیدیۆیانە کە هەڵیان بژێری زۆر گرنگن پاڵنەرێکی بەهێزن دافعێکی بەهێزن بۆ سەرکەوتن و گۆڕانکاری لە ژیانی تۆیا من هەموو ئەو کاتانەی کە هەست دەکەم بێتاقەتم بێزارم شکست دەخۆم ناڕەحەتم ئەسڵەن کردومە بە سەوتەکەشم بە فلاش هەیە لە ناو سیارەکەما جۆم لێ بێ پاڵنەرێکی زۆر بەهێزە دافعێکی زۆر باشە کەواتە ئەمە خاڵی سێهەمە جۆگرتن متابعەکردن لە بەرنامە گرنگەکان لە ڤیدۆ بەهێزەکان لەسەر ئاستی دونیا. مەبەستم خاڵی ئەوەیە سێهەم. بمبورە ئەگەر ئەو خاڵی سێیەمە لە بەڵێ. بیرت نەچێتەوە لە ئا ئەم ڤیدیۆیە من بەڵێ مەبەستم لە بەڵێ. پرسیارەکەم ئەوە بەڵێ. بوو بۆ نموونە پێشکەشکارێکی ڕەش پێستەکە سەر کەچەڵێکی سمێڵ ڕەش ئستیڤ بەڵێ. نازانم ناوە نازناوەکەم لە بیر چۆتەوە ئەوە خۆی کەسێکە باسی ئەکا ئەڵێ ئەڵێ من لە سەیارەکەما ژیاوم ئەمە نە ڕاستە. بە هەژاری ڕاستە. ئێستا من گوێ لەو کەسە ئەگرم ئەزانم خۆی بە ئەزموونێکی زۆر زۆر تاڵە تێپەڕی و خۆی خۆی دروست کرد بەڵام کەسی وا هەیە بۆ نمونە لە ناز و نەعمەتا بووە یان وەزعی زۆر زۆر خراپ نەبووە سەرکەوتوو بووە ئەم مەبەستمە لە پشتەوە کەسێک بووە دەستی من بگرێت چ یان پێت لە دەڵێم. سفرەوە نەبووە تا چەند ئا ئەمە گرینگە ئەو کەسانەی کە من گوێ لێگرم بەڕاستی کەسانێک بن کە ئەگەر گوێم گرت بڵێم بەخوا خۆی لە ناز و نەعمەتەوە هاتووە خۆ چی بە دەردی من ئەزانێ یان هەندێک لەم ڤیدیۆیانە پرسیارەکەشم با درێژ نەکەمەوە ئەمانە هانت ئەیەن بڵقێکت تیا دروست ئەکەن ئەبینی دوایان بڵقە لەگەڵ ژیانی واقعی تۆ یەک ناگرێتەوە تۆ یەک دنیا کێشەی ترت هەیە ئەتەوێت بڕۆی بۆ نمونە لە ماڵەوە تۆ معاشێکی وات نیە کە ژن و مناڵی پێ بژێنی ناچاری ئەبێت خۆت لەگەڵ واقعەکە بگونجێنی. جوانە خاتوونم من باسی چوار بنەمام کرد سیانیانم باس کرد یەکە چوارەمیان بە چوارەمەکە کۆتایی لە پێ بیر بێنم وەڵامی نەچێتەوە پرسیارەکەی بەڕێزت دەدەمەوە باشە فەرموو خاتوون ببورە تکایە. چوارەمیان بریتیە لەوەی کە تۆ پێویستەکات لە ژیانتا ڕاوێژکارێکت هەبێ کەسێکت هەبێ هاوڕێیەکی نزیکی تۆ بێ متمانەی پێ بکەی متمانەیەکی زۆر باش ئەم کەسە ئاستی زیرەکی ئەو ئاستی ژیری ئەو لە ئاستێکی بەرزترا بێ دنیا دیدە بێ لە تەمەن لە تۆ گەورەتر بێ هاوڕێی تۆ بێ متمانە هەبێ لە بەینی هەردوولاتانا واتە ڕاوێژکردن بە کەسانی سەرکەوتوو بە کەسانی خاوەن ئەزموون بەم چوار هۆکارە تۆ دەگەیتە ترۆپکی سەرکەوتن چونکە هەڵەکانمان فێرمانەکەن خوێندنەوەکان زۆر بە باشی فێرمانەکەن، ڤیدۆ گرنگەکان هانمان ئەدا و کەسانی سەرکەوتووش هاوکارمانە لە داڕشتنی پلانێکی بەهێز، پلانێکی ستراتیژی لە ئێستەوە بۆ داهاتوو. باشە ئەوەی کە جەنابت باسی ئەکەی با من شتێکت پێ بڵێم خاتوون، حەزەکەم ئەوەت بۆ ڕوون کەمەوە. کێشەکە زانی لە چیدایە؟ لەوایە کە ئێمە لە سەرەتای ساڵدا پلانێکی بەهێزمان نییە بۆ خودی خۆمان، واتە ئێمە ئامانجێکی گەورەمان نییە، ئەو کەسانەی کە سەرکەوتن بەدەست ناهێنن ئامانجێکی گەورەی نییە و ئامانجەکەی و target ی ئامانجەکەی بەرز ڕاناگرێت. ئەبێ ئامانجەکەت گەورە بێت و target ەکەت زۆر بەرز بێت. من نموونەیەکی واقیعی ڕاستەقینەم بە بەڕێزت ڕابگەیەنم. یەکێ لە سەرمایەدارەکانی خەڵکی شاری سلێمانی هاوڕێی منە. من پرسیارێکی لۆژیکی، مەنتیقیم لێکرد وتم یەک پرسیارم هەیە، نهێنی سەرکەوتنی جەنابت لە کارەکانتا چییە؟ پێم خۆشە هاوکارم بی، من لە بەڕێزتەوە فێر بم. شتێکی زۆر سادەی پێ وتم کە لای من فەلسەفەیە، ئەزموونێکی گرنگە. سادەیە. ڕەنگە ئێمە چەندین جار بیستبێتمان، بەڵام کە ئەو بە واقعی، بە پراکتیک ئەنجامی ئەدا، ئەبێ ئێمە کاری جدی لەسەر بکەین. ئەو وتی من لە سەرەتای ساڵا ئامانجێکی گەورە بۆ خۆم دانێم و target ەکەم زۆر بەرز دانێم. بۆ نموونە، بۆ نموونە ئەڵێم تا کۆتایی ساڵی 2025 پێویستە کات، ئەبێت، ئەبێت من ببمە خاوەنی یەک ملیۆن دۆلار وەکو دەستکەوت و قازانجی مادی یەک ملیۆن دۆلار بەدەست بێنم. کاتێک کە ئەم بڕیارە ئەدەم. پێویستم بە چی هەیە؟ پێویستم بە داڕشتنی پلانێکی بەهێز هەیە. هەموو خانووە نووستووەکانی مێشکم ئەکتیڤە بن، بەخەبەر دێن، واتە من یانی ئەکتیڤێتیم زیاد دەکا، واتە من بیرەکەمەوە، بیرکردنەوەیەکی چڕ، بیرکردنەوەیەکی قووڵ، تێڕامان، ڕوئیایەکی زۆر باش. کەواتە ئەم کەسە خاوەنی چییە؟ خاوەنی vision board ە. ئەم vision board ە ئەوەیە کە ئامانجەکەی بە ڕوونی لەناو بۆردەکەیا ئەبینێ و بەردەوام تەماشایەکا و بەردەوام تێکەڵە ڕۆحییەن لەگەڵ خودی ئامانجەکەی. بۆ ئەوەی کە ئەم ئامانجە بەدەست بێنێ ئەبێ چی بکات؟ خۆ بە ئاسانی بەدەست نایە. ئەبێ کاری سەختی بۆ بکا، پلانی بەهێز دابڕێژێ، زانستی و زانیاری زۆر کۆبکاتەوە. خۆشیەکەی لە چیایە؟ کاتێک کە تۆ بە پراکتیک بە جدی کارەکەی، بزنس پلانێکی بەهێزت داڕشتووە، هەموو توانا و تاقە و هێزی خۆت سەرفەکەی بۆ ئەوەی کە بگەی بە بەو target ە، بەو ئامانجە. بەڵام وەڵامەکەی زۆر جوانە. لە کۆتاییدا ئەڵێت ئەگەر من پەنجای ئامانجەکەشم بەدەست هێنابێت لە کۆتایی ساڵدا من هەر براوەم. هەر سەرکەوتووی. یەک ملیۆن دۆلارم دەست نەکەوتووە، نیو ملیۆن دۆلارم دەست کەوتووە کە کاتە 50 دەفتەر دۆلار. کاتێ ئامانجەکەت گەورە بوو ئەگەر پەنجای ئامانجەکەشت بپێکی پەنجای هەر سەرکەوتووی. هەندێ جار ئەگەر ئامانجەکەت زۆر گەورە بوو 25 ی یەکسانە بە سەرکەوتنی ژیانی تۆ و گۆڕانکاریی گەورەی نەوعی لە ناو پڕۆسەی حەیاتی تۆیا دروسەکا. کاتێک کە ئێمە ئامانجەکەمان بچووک بێ، هەموو ئامانجی ئێمە ئەوە بێ لە کۆتایی ساڵی 2025 مەسەلەن بۆنمونە ببین بە خاوەنی 24 هەزار دۆلار، باشە مانگی ئەکاتە 2000 دۆلار. ئەگەر لە سا پەنجای بەدەست بێنی ئەکاتە دوانزە هەزار دۆلار، تەقسیمی کەی بەسەر دوانزە مانگا ئەکاتە هەزار دۆلار. ئەم دوانزە هەزار دۆلارە کە بەدەستمان هێنا لە سا پەنجایمان مسۆگەر کردووە. بەڵام ناتوانی شوقەیەکی باشی پێ بکڕی، ناتوانی خانووێکی پێ بکڕی، تەنانەت ناتوانی سەیارەیەکی باشیشی پێ بکڕی. کە ئامانجەکەت بچووک بوو، بچووک بوو، دەستکەوتەکەت، نەتیجەکەت، دەرئەنجامەکەشت بچووک ئەبێ. تا ئامانجەکەت گەورەتر بێ خاتوو سەحەر، مەودای بیرکردنەوەکانت چڕتر و قووڵتر و بەهێزتر و فراوانتر ئەبێ. ئەکتیڤێتی تۆ زیاد ئەکا، زیاتر چالاک ئەبی. زیاتر بیر لە خودی خۆت ئەکەیتەوە. یەکەم شت کە من بۆم باس کردی وتم بڕیارە، بڕیار زۆر گرنگە، هێزی بڕیاردان وانیە قەرار بەی. تۆ لە ساڵی ڕابردوو هەموو ئەو شتانەی کە پێویست بوو بیکەی نەتکرد ئەمساڵ ئەبێ جێبەجێی بکەی و هەموو ئەو شتانەی کە دەبوو نەتکردایە لە ڕابردووە بەڵام کردت ئەمساڵ دووبارەی مەکەرەوە. ئەوانەی کە نەدەبوو بیکەی بەڵام تۆ کردت ئەمساڵ مەیکە. ئەوەشی کە ئەبوایە بتکردایە بەڵام نەوتوانی بیکەی نەتزانی بیکەی ئەمساڵ بیکە. ماسی هەر وەختە لە ئاو بگری تازەیە. بەڕاستی ئێمە چونکە ئێستا بەرهەمی بیرکردنەوەکانی ڕابردوومانین ئێمە نەتیجەین ئێستا دەرئەنجامی ئەفکارەکانی ڕابردوومانین ئێستا ئێمە لە چ بارودۆخێکا بین باش یا خراپ ئەوە خۆمان هەڵمانبژاردووە، بیرکردنەوەی خودی خۆمان بووە. پەیوەست مەبە بە کەسەوە، پەیوەست بە بە خودی خۆتەوە. دڵسۆزترین هاوڕێ لە گۆی زەوی خودی خۆتی. خۆتت خۆش بوێ، گرنگی بە خۆت بە. ئامانجەکەت گەورە دابنێ و target ەکەت با بەرز بێ و بزنس پلانی بەهێزت هەبێ و ستراتیژت هەبێ بۆ حەیاتت و گرنگی زۆری پێ بە. دەستت خۆش بێت ئێمە ئامانجەکەمان دیاری کراوە باشە پلانێکیشمان داناوە و کەسانی هاندەریش لە ژیانمانا هەیە و ڕاوێژکاریش لە ژیانمانا هەیە کە ڕاوێژیان پێکەین لە دەستپێکی کارەکەمانە بۆ من دەستپێکی ساڵەکەمانە و پلانێکمان هەیە ئەمانە بگەین بە ئامانجەکەمان بەڵام دواخستنی ئەنجامدانی ئەم پلانە دواخستنی ئەنجامدانی کارەکە تا چەند دوامان ئەخات لە گەیشتن بە ئامانجەکەمان؟ دواخستنەکەی باشە یا خراپ؟ بۆ کارە باشەکان تۆ بێ ئێستا دەست بەکار بی و نابێ دوایان بخەی و گرنگی زۆر بە کات بەی کات گرنگە بەڵام کێشەی سەرەکی لەوایە کاک ڕەوەند ئێمە گرنگی بە کات نادەین وەکو پێویست. بەشێکی زۆری حەیاتمان، ژیانمان بە شتە ڕۆتینەکان و بە شتە لاوەکیەکانەوە خەریکەکەین، سەرفیەکەین، بەهەدەری ئەین کاتەکانمان، ئەژڵین ئێمە ناگەین بە ئامانجەکانمان. کەسانێک هەن 3000 ئەڵقەی تورکی ئەبینن مەسەلەن. لە مودەی سێ ساڵە یا چوار ساڵە یانی 3000 چل دقەیی ژیانی بەفیڕۆ ڕەویشتووە کەسانێک هەیە لە شەو و ڕۆژێکا لانی کەم دە سەعات نەخێر پێنج سەعات باشە لەگەڵ سۆشیال میدیا خەریکە مەشغوڵە بەبێ ئەوەی هیچ سوودێ وەربگرێ معتاد بووە ئالوودە بووە ئەمە نەخۆشیی کوشندەی ترسناکە ئەمڕۆ کە کەسێک پەیوەستە بێ بە سۆشیال میدیاوە بە شێوازێکی نازانستی و ناتەندروست ڕۆژی پێنج سەعات دانێ زەڕبی زەڕبی یەک سی ڕۆژی کە لە مانگێکا 150 سەعات تۆ کاتت بە فیڕۆ ڕۆیشتووە ئێگە زەڕبی دوانزە مانگی کەی لە ساڵێکا چەند سەعاتت بە بەلاش ڕۆیشتووە هەموو ئەم سەعاتانەی کە تۆ بە هەدەری ئەدەی لە لە هەموو کارە سوودبەخشەکانا خەرجی کەی تۆ ئەگەر بە ئامانجیش نەگەی چەند هەنگاوێکی باش لە ئامانجەکەت نزیک دەبیتەوە. دەستت خۆش بێت زۆر زۆر سپاس سپاس بۆ ئامادەبوونت زۆر خۆشحاڵ سپاس بۆ ئێوە کاتە سپاس بە بۆ هیوای ئەوەی پلانێک دابنێین هەر دەستپێکی ڕۆژ ئێمە دایمی خوارە ئەڵێن بۆ نمونە هەر ئیشێک بەتەمای ئەنجامی بن ئەڵێن لە شەمەوە لە سەرەتای مانگەوە ئیتر دەستپێکی ساڵە پلانەکە دابنێین و پابەند بین بەوەی کە کاتەکە ئەڕوا تەمەنەکە ئەڕوا با ئەوەنە نەین بە ئەژنۆی خۆمانا بڵێین خۆ ئەمساڵیشم لە پار مەچوو زۆر زۆر سپاس بۆ بەڕێزت. سپاس بۆ تۆ سپاس بۆ دەستت ئێوە خۆش سپاس بێت بۆ زۆر خۆشحاڵ بووین. بەڕێزیت سپاس. جا.